بەڕێوبەرایەتی پاسپۆرتی بەڕێوبەرایەتی پاسپۆرتی سلێمانی هەمیشە لە پێشکەوتندا بۆ هەروە بە شێوازێکی زۆر باش کار ئاسانی بۆ هاوڵاتیان کردو لەو خزمەتگوزارانی کە پێشکەش بە خەڵکی و هاوڵاتیانی کردو کە سەردانی فەرمانگەکە دەکەن یەکێک لەو کارە جیاوازانی کە کردویانە کە ئێستا نوێکردنەوە و ڕێکاری نوێ گیراوەتە بەر لە کاتی نوێکردنەوەی پاسپۆرت و هەروە دەهرێنانی پاسپۆرتە. ئێمە بۆ گفتوگۆی زیاتر لەسەر ئەم بابەتە میوانداری عەمیدی مافپەروەر سالار عەبدوڵامان کردووە کە ئەمڕۆ لە ستۆدیۆ لامان میوانە بەڕێوەبەری پاسپۆرتی سلێمانی. کاک سالار بەخێر هاتی بەیانیت باش تەندروستی چۆنە؟ ئومێد دەکەین زۆر زۆر باش بی. کاک سالار سەرەتا دەمەوێت لەوە دەست پێ بکەم جیاوازی چیە لە چاو ساڵەکانی پێشوودا کاتێ دەمانەوێت پاسپۆرت نوێ بکەینەوە یاخود پاسپۆرتێکی تازە دەربهێنین؟ بەڵێ جیاوازیەکی زۆر هەیە ساڵانی ڕابردوو لە سیستەمی جەوازاتی کۆنەکەیە پێویست بۆ هاوڵاتی چوار ڕسم بێنێ جنسی عێراقیەکەی بێنێ هەوێ حوال مەدەنەکەی بێنێ کارتی زانێرەکەی بێنێ و پێشتریش فۆرمی بایەکە شێویست ئەم پێنجەیەنە ئەچوە لای عەریزە نووسەکە لەوێ فایلی بۆ دروست دەکرد و کۆپی ئەم دۆکۆمنتانەیە بە کۆپی لەوە نێ کرد هەمووی خستە نایەوە و چەشێکی بۆ بڕی لە لەوێ لە بانق بانقی لێ بوو چەشێکی بۆ بڕی و سەرەڕای ئەوەش لە لای عەریزەنووسەکە سیستەمێک هەبوو سێ پەڕەی لەسەر کۆمپیوتەرەکەی بۆ پڕەکردەوە سێ page نزیکی 45 دقەیەک بۆ سعاتێکی خایەن لای عەریزەنووسەکە و سەرە هەبوو لای عەریزەنووسەکە ئەوانە کە هەمووی تەواو بوو هاتە ناو بەڕێوەبەرایەتی لە ناو بەڕێوەبەرایەتی ئیشمان بۆ کرد کە کارمان بۆ کرد فایلەکەمان بۆ نارد بۆ بەغدا دوای هەفتەیەک بۆ دە ڕۆژ ئەبوو بە خاوەن پاسپۆرت و جاری دووەم ئەهاتەوە بۆ ئەوەی جەوازەکەی وەرگرێ یانی دوو جا هات سەرەڕای ئەو کێشە زۆرانەی لەم سیستەمە نوێیە ئەو شتانەی چی نەماوە هەمووی کۆتای پیاتوە هاوڵاتی یەک جار دێت تەنها کارتی نیشتیمانەکەی پێیە هەر لە ماڵەوە لە ڕێگەی مۆبایلەکەیەوە مەوعیدێک وەرەگرێ سەعاتێک کەڵە بژێرێ چ ڕۆژێک کەڵە بژێرێ بە ئارەزووی خۆی و کە هەڵی بژارد بەپێی مەوعیدەکەی خۆی دێ بۆ بەڕێوبەرایەتی لە بەڕێوبەرایەتی پاسپۆرت تەنها کارتی نیشتیمانەکە و مۆبایلەکەی پێیە و کارتی بانقیش کارتی بانقیشی پێیە بۆ ئەوەی پارەکە بە و کە هاتە ناو بەڕێوبەرایەتی لە ماوەیەکی کورتە ئەبێ بە خاوەنی پاسپۆرت یعنی ناڕاتە دەرەوە کە دێت معاملەکە ئەکا و لە هەمان ڕۆژ ئەبێ بە خاوەنی پاسپۆرت و بە یەکجار بە پاسپۆرتەکەوە گەڕێتەوە بۆ ماڵەوە بۆیە جیاوازێکی زۆر زۆری هەیە سەرەڕای ئەوەش ئێمە تاکو ئێستا زیاد لە دو ملیۆن و ڕبع دو ملیۆن و 255 هزار پاسپۆرتمان بەخشیوە بە وڵاتیان تەسەور کە دو ملیۆن فایل لە لامان کۆبۆتەوە لە هۆڵێکی زۆر گەورەیە هەمووی هەڵدراوەتەوە لە کێوە بۆ کەی ئەم ئەمە لە دروستبوونی پاسپۆرتەوە تاکو ئەمڕۆ زیاد لە دو ملیۆن و ڕبع پاسپۆرتمان بەخشیوە بە هاوڵاتیانی شاری سلێمانی و دەوروبەری دو ملیۆن پاس دۆسیە لە لامان کۆبۆتەوە لەم سیستەمە تازەیە ئەوە نییە فایل هەبێ ینی کۆتایی پێات پێویست بە شوێنی تازە نییە پێویست بە فایل نییە ینی ئەویش ئەرکێکی قورسە لە بەڕاستی لەسەر ئێمە کۆتایی پێاتەوە نەجاتمان بووە. بەڵێ. کاک سالار باسی لەم نوێکاری و نوێگەری ناو بەڕێوەبەرایەتیەکە کرد و شێوازی دەرهێنان و تازەکردنەوەی پاسپۆرت. بابەتێکی تر هەیە کە هاوڵاتیان ڕەنگە تۆزێک گرفتیان لەگەڵیا هەبێ بەتایبەت ئەوانەی کە لە تەمەنان یاخود ناتوانن زۆر بە شێوەیەکی وەکو گەنجەکان ئەنتەرنێت و کۆمپیوتەر و شت بەکاربێنن بۆ بابەتی ئەو سەرنووسینە لە ئۆنلاینە هەنە جار گرفت دروستە بێ هیچ هەوڵتان ناوە کە ئەم شێوازی ئۆنلاینە بگۆڕن یاخود ئاسانتری بکەن بۆی هەموو کەسێک بتوانم نمونەیەکە بۆ بگێڕمەوە لەم ماوەی پێشووە ناسیاوێکی خۆمان تەلەفۆنی بۆ کردم وتی ئەمێ پاسپۆرت دەربێنم بەس لە ئەنتەرنێتا شتێکیان داناوە لێی نازانم ئەتوانی بێی بۆم پڕ بکەیتەوە یعنی ئەمە بابەتێکە کە ڕەنگە گرفت دروست بکا بۆ هەنێ خەڵک و لۆدیشی لەسەرە لە هەمان کاتا وابزانم هەفتەی ڕۆژێکە ئەگەر هەڵە نەبم کە ئەتوانرێ لەوێوە سەرە بنووسرێت لەو ڕێگە ئۆنلاینەوە لەمەیا چیتان کردووە؟ بەڵێ سەبارەت بە لە بیدایی سیستەمەکەیە هەفتەی ڕۆژێک ئەتوانی حجزی ئەلیکترۆنی بکەی بەڵام ئێستا خۆشبەختانە هەموو ڕۆژێ توانی یعنی ئێستا بۆ نمونە ئەمڕۆ توانی بۆ سبەینێ حجز بکەی یعنی ئەوە نەماوە ڕۆژێک بێت هەموو ڕۆژێک ئەتوانی حجزی ئەلیکترۆنی بکەی تەنها ڕۆژی پێنجشەممە حجزی ئەلیکترۆنی نییە چونکە ڕۆژی هەینی دێ بە دوایە ناکرێ حجزکەی بۆ ڕۆژی هەینی بەڵام لە هەینیەوە تاکو پێنجشەممە هەموو ڕۆژەکان بە شەو و بە ڕۆژ هەیە ئەتوانی هەر لە ماڵەوە حجزەکە بکەی سەبارەت بەوەی کەوا ئەو کەسە بەتەمەنانەی کەوا ناتوانن مۆبایلەکانیان بە شێوەیەکی باش بەکاربێنن ئەو خزمەتگوزاریە سوودی لێ ببینن ئەکرێت لە ڕێگەی خزمێکیانەوە دراوسێکیانەوە کەسێکیانەوە کوڕێکی کچێکی بەو کارە هەستێت هەر کەسێکی نزیکی ئەتوانێت بەو کارە هەستێت ئەو مۆعیدەی بۆ وەرگرێ و حجزەکەی بۆ بکات. بکات بەو شێوەیە باشترە. یانی لە بەرنامەتانا نییە کە گۆڕانکاری تیا بکەن لەم سیستمی ئۆنلاینەی ناو تۆمارکردنە؟ شێوازێک نییە کە ئەو کەسە بۆ نمونە کەسێکی بەتەمەنی نەخوێنەوار شێوازێک نییە تۆ شێوازێکی ئەلکترۆنی نییە تاکو ئێستا تاکو سوودی لێ ببینە بەو شێوەیە مەگەر شێوازیش کە بێتە کایەوە ئەوەی کە ئەوە بە voice بۆ نمونە ئەویش ئایا ئەزانێ voice بەکاربێنێت چونکە ئەویش هەنێ icon ی خۆی ئەویش تۆ زەحمەتە بۆیە. بەڵێ. کاک سالار وەکو کۆسار وتی لە ڕێی ئۆنڵاینەوە دەتوانی سەرە بنووسی بەڵام من پرسیارێکی ترم لا دروست بووە لە هەندێک وڵاتانی جیهان هاوڵاتیان خۆیان سەردانی فەرمانگەکان ناکەن و ئەو لۆدەش بۆ دەوائیرەکان دروست بکەن لە ڕێی ئۆنڵاینەوە پاسپۆرتەکانیشان بۆ دەنێرنەوە بیرتان لە هیچ شتێکی وا نەکردووە لە ڕێی ئۆنڵاینەوە هەر پاسپۆرتەکان بنێرنەوە بۆ هاوڵاتیان؟ ئەکرێ ئەوە لە داهاتوو ئەوە بکرێت بەڵام ئێستا ئەوش ئەبێ بە ئەرکێکی زیاتر و نرخێکی زیاتر دەچێتە سەر ئەو بابەتە بۆ نمونە ئێستا باسی وا کرێکەوە حکوومەتی هەرێم بەنیازە لە داهاتووە بۆ بیانەکان سەردانی دایرەکانی نیشینگە نەکەن ئەمە پلانێکی داهاتووە جارێ بۆ نمونە لە ماڵەوە خاوەن کۆمپانیەکە یا خاوەن کارەکە یا بیانەکە معاملەکە پێشکەش کات لە ڕێگەی بەریدەوە پۆستەوە بڕەوە لە ڕێی پۆستەوە بێتەوە بەڵام باسی وا کرێ بە 55 هزار ئەو کارە ئەکرێ پۆستەکە ئێ تۆ 91 هزار دا گەر شتێکی واش بێت 50 هزاریش بێت سەری سەرەکەی load ێکی زۆرە بۆ هاوڵاتیەکە لەوانەیە ئاسانتر بێ خۆی بێت و ئەو پۆستە نەدات ڕاستە بەڵێ زۆر ڕاستە بەڵێ کاک سالار با باسی بابەتێکی تر بکەین ئەویش ئەم پاسپۆرتە تازەیە کە ئێستا جۆری داوەکەی جۆری بیە بیە جیاوازەکەی چیە لەگەڵ پاسپۆرتەکەی پێشووە و تێچووەکەشی چەنە لەگەڵ یعنی ئەو گۆڕانکاری کە کراوە لەم پاسپۆرتە نوێیە هەم لە ڕووی تێچووە هەم لە ڕووی جیاوازی هەم لە بڵین security و ئەمنی و ئەوانە یعنی هاوڵاتیەکە دڵنیا لەوەی کە ئەم پاسپۆرتی ناتوانرێت تەزویر بکرێ هیچ ڕێگایەک نییە بۆی تەزویرکردنی پاسپۆرتەکەی بکرێ؟ بەڵێ ئەم پاسپۆرتە نوێیە لە ئاستی دیزاینی پاسپۆرتە کووە quality شی لە ئاستی دیزاین و quality پاسپۆرتە ئەوروپیەکان و وڵاتانی جیهانە پاسپۆرتی ئەمریکی و پاسپۆرتی دووەلی ئەسکەندەنافی پێکەوە تێکەڵ کراوە و ئەم پاسپۆرتەی لێ دەرچووە لە دیزاینەکەیان ئێستا پاسپۆرتی نوێی جیهان ئەم ئارمەی بەسەرەوەیە ئەم هێمایە هێماکە مانای وایە ئەمە سیم chip ێکی تایە ئەم پاسپۆرتە سیم کارتی پێوەیە و کە ئەچێ بۆ فڕۆکەخانەکان یا بۆ دەروازە سنوورەکان تەنها ئەم پاسپۆرتە ئەخاتە سەر جیهازی جیهازەکە خۆی بۆ خۆی خوێنێتەوە خۆی دەرگای لێکاتەوە ئەمە شوێنی chip ەکەیە لە ناوەوە chip ەکە دانرێ ئەم chip ە وێنەی کەسێتی ئەو هاوڵاتیەی تایە بە مەلامحەکانەوە یعنی بە شەپۆلی دەموچاویشەوە و هەروەها پەنجەمۆری هەر دە پەنجەکەی تیایە، finger ی چاوی تیایە و کۆپیی کارتی نیشتیمانەکەش هەر لێرەیە هەیە. ئەمە ئەوە ئەو chip ەی کە لێرەیە. و سەرەڕای ئەوەش ئەم پەڕەی یەکەمە پەڕەیەکی کاربۆنی ڕەقە وەکو ئەوی پێشووتر نییە. بۆ ڕەقە؟ بۆ ئەوەی جیهازی printer ەکە کە بە لێزەریشەکە بە لێزەر ئەیسووتێنێ بە لێزەر هەڵەکەنێ ئەم ڕەقە هەڵەکەنێ ئەم کاربۆنە و وێنەکەش هەر بە لێزەر هەڵەکەنرێ هەروەها زانیاریەکانی سەری بۆ بۆ ئەوەی تەزویر نەکرێ وەکو ئەوی پێشووتر نیە ئەوەی پێشووتر حەبر بوو مەکوایەک تێنا بخارێک تێنات لە مەتەدا ئەوەی پێشووتر نایلۆنەکە هەڵەگرت تەزویرکردنی ئاسان تەزویرەکە زۆر بە ئاسانی بەڵام ئەمە ئەوە نییە بە حەبر نییە و هەروەها تێکیش ناچێ ئەوەی پێشووتر زانیاریەکانی سەری لە گیرفانە بە هۆی هۆکاری عەرەقەوە تێکەچوو، خاسەن شۆفێری بارهەڵگرەکان، یا دڵۆپی ئاو بەری کردە بۆرکە بەری کەوتایە، یا ئەگەر بهاتایە لە هین دادنایە لەسەر ڕەفەیەک دادنایە سەیرەکەی ئەمە تێکەچوو، بەس ئەمەیان وانیە، ئەمە چونکە بە لێزەر هەڵکەنراوە و سەرەڕای ئەوەش سوودی لە دیزاینی ئەمریکا بینیوە، USA، ویلایەتی موتەحیدی ئەمریکی، بەوەی کەوا پەڕەکانی ناوەوەی پاسپۆرتی ئەمریکی هێمای شارێک یا ولایەتێکی تایە ئەلێرە هێمای هێمای شارەکانی عێراقی تایە هەرێمی کوردستان بۆ نمونەمە هێمای monument ی پارێزگای هەڵەبجەیە کە لە پاسپۆرتەکە هەیە هەروەها ئەوەکانی کەش پرسیاری ئەو بکەم ئەمە پێهینی خۆتان بووە داواکاری ئێوە بووە وەکو بەڕێوەبەرایەتی پاسپۆرتی سلێمانیە نا هەر لە خۆیان کاتی بڵین دیزاینی ئەم پاسپۆرتە ئەمەیان دانا نا ئەمە لە عێراق لیژنەیەک دروست کرا داوایان لە پارێزگاکان کرد هەر پارێزگایەک. هێمای شارەکەی خۆی بنێرێ بۆ ئەوەی بخرێتە سەری و بەو شێوەیە ڕێککەوتین ئیتر هێمای پارێزگای هەڵەبجە و هێمای سلێمانی و هێمای شوێنەکانی کەش چووەتە سەری. بابەتەکەم گۆڕی فەرموو پاسپۆرتەکە بکەین. بۆیە ئەم پاسپۆرتە تێچووەکەی زۆر زۆر زیاترە لەوەکەی کە ئەوەکەی کە 91 هەزاری تێچوو 25 هەزاری تێچوو ئەمە 91 هەزاری تێچێ هۆکارەکەی چییە کوالتەکەی بەرزە کوالتەکەی زۆر بەرزە لە ئاستی وڵاتانی پێشکەوتوایە و ئەو ئەجیزە و پێداویستیانەی کە بەکار هاتووە لە ڕۆژانە هەر لەسەر ئەو کۆمپانیای حساب کراوە بۆیە تێچۆکەی ئەوەنەی تێچێ 91 هەزار. بەڵێ. باشە کاک سالار باسی هەڵەبجە و شارەکانی دیکە و هێمای پارێزگاکانت کرد. لە ماوەکانی ڕابردوودا لە هەڵەبجە و هەروەها لە سنووری ئیداری گەرمیان و ئیداری ڕاپەڕین و هەروە لە چەمچەماڵیش بۆ نمونە فەرمانگەی پاسپۆرتان کردێتەوە پلانتان نییە لە ناوچەکانی تریش بیکەن یاخود خەڵک هیچ داواکاریەکی نییە کە فەرمانگەی پاسپۆرتیش لێ بکرێتەوە بۆ کارئاسانی هاوڵاتیان؟ ئێمە بۆ خۆمان لە کە هاتینە پاسپۆرت سلێمانی بۆچوونێکمان هەبوو ئەویش لەسەر ڕاسپاردەی جەنابی کاک قوباد تاڵەبانی بوو کەوا ئیشی هاوڵاتی ئاسان کرێ نزیک ماڵەکەی خۆی بێ خێرا بکرێت و خزمەت کرێ. لەسەر ئەو بۆچوونەی بەڕێزی کارمان لەسەر ئەوە کرد کەوا لە زۆرترین شوێن دایرەی پاسپۆرت بکەینەوە. بۆیە تاکو ئێستا ئێمە پێنج دایرەی پاسپۆرتمان هەیە لە سلێمانی، لە پارێزگای هەڵەبجە، لە ئیدارەی ڕاپەڕین، ئیدارەی گەرمیان و هەروەها لە دەڤەری چەمچەماڵ. ئێستا بەنیازین لە سنووری شارەزوور، دەڤەری شارەزوور ئەو دایرەیە بکەینەوە بە ناوی نووسینگەی پاسپۆرتی شارەزوورەوە. کاری باشمان لەسەر ئەوە کردووە، چونکە ئەو حەوزە زیاد لە 100,000 هاوڵاتی تیایە. لە جیاتی ئەو هاوڵاتیانە بێنە ئێرە، ئەو 100,000 هاوڵاتیە بێنە ئێرە، ئێمە کۆمەڵێ فەرمانبەر ئەچینە خزمەتی ئەوان لەوێیان کەین بە خاوەنی پاسپۆرت. بەڵام ئەم بابەتە لای عێراق زۆر قورسە. بۆ قورسە؟ لەبەر ئەوەی ئەوان ئەڵێن ئێمە هەندێ پارێزگای خوارووی عێراق لە جنوب یەک دایرەی پاسپۆرتی تیایە، ئێوە پێنجتان هەیە، ئەتانەوێ بیکەن بە شەش، لە هەموو عێراقا بەس سلێمانی پێنج هەیە، زۆرترین دایرەی پاسپۆرت لە پارێزگای سلێمانیایە، ئەویش بە مەبەستی ئەوەیش کەوا باشترین خزمەتی هاوڵاتیان بکەین لە نزیکی خۆیان. کە ئەمانەوێ بیکەین بە شەش لای ئەوان قورسە، چونکە ئەڵێ دیوانەیەکی هەیە تۆ بۆ داوای هینەکەی شەشەمەکەی. تەبان هۆکارەکەی سەرەڕای خزمەتگوزاری بۆ هاوڵاتیان، کە مەبەستمانە لە خزمەتیانا بین. گەشتکردن لێرە لە پارێزگای سلێمانی بۆ دەرەوەی وڵات خەڵکی زۆر گەشت دەکات بە جیاواز لەگەڵ شارەکانی کە لە عێراق لە جنوب حەزیان لە گەشتکردن نییە مەبەستیان نییە گەشت دەکەن بۆ نەجەف و کەربەلا ئەوان بەس لێرە خەڵک گەشت دەکات بۆ دەرەوەی وڵات بۆیە زۆرترین داواکاریە. هەر لەسەر ئەو بابەتی گەشت و شتە ئێستا پاسپۆرتی عێراقی لە ڕیزبەندی چەنەمایە لە پاسپۆرتە جیهانیەکان؟ بەڵێ بەداخەوە ئێمە وەکو پاسپۆرتی عێراقی لە ڕیزبەندەکانی خوارەوەین لە ڕیزبەندێکی خراپایە هۆکارەکەی ئەگەڕێتەوە بۆ ئەوەی کەوا بارودۆخی ئاسایشی عێراق زۆر خراپە بارودۆخی ئابووری خراپە بارودۆخی کۆمەڵایەتی خراپە خۆ پەیوەندی بە کوالێتی پاسپۆرتەکەوە نییە نا کوالێتەکەی بەرزترین کوالێتیە وەکو دەفتەر باش ویست پرسیاری ئەوەش بکەن لە ڕووی کوالێتیەوە یانی لە پاسپۆرتەکانی جیهانا و وڵاتانە لە ڕووی کوالێتیشەوە ئەم زۆر بەرزە کوالێتیەکەی زۆر زۆر کە چونکە ئەوە شەریکەیەکی فەڕەنسی دروستی کردووە باشترین کوالێتی هەیە لە عێراقا لە ساڵی حەفتاکان و هەشتاکان عێراق خاوەنی دەفتەرێکی پاسپۆرتی زۆر کوالێتی خراپ بوو بەڵام بە ئاسانی ڤیزە وەرگرت بە ئەزانی گەشت دەکرد بۆ لەبەرەوەی وڵاتەکە ئیستقراری حەفتاکان زیاتر بوو کێشەی کۆمەڵاتی کەمتر بوو باری ئابووری زۆر باش بوو کێشەی ئەمنی نەبوو بەڵام ئێستا ئەو کێشانەی هەیە بەڵام بە پێچەوانە دەفتەرەکەی باشترین دەفتەرە بەڵام سەرەکەی گەشتکردن بۆ ڤیزا وەرگرتن ناڕەحەتە لە داهاتووە ئینشەڵا بارودۆخی عێراق کە لە ڕووی ئەمنی و ئاسایش و ئابووری و کۆمەڵایەتی چارەسەر بوو ئەو دەفتەرەش جێگەی خۆی ئەگرێت. ئینشاڵڵا بەشکم وای لێبێ هەموومان هەموو ڕۆژێک سەفەر بکەین و بەڵام کێش جیاوازیەکی کە دروست بووە نوێیە بۆ نمونە کە خەڵکانێکن کە کۆنەکەیان هەیە هێشتا مودەشی تیا ماوە ئەڵێن ئەمانەوەی بکەین بەم نوێیە بۆ ئەڵێ کە گەشتەکەین ئاسانترە پێشتر کە گەشتەکرد لە فڕۆکەخانەیان وت بتاقەی تووەی هی گەشتەکەت کە گەڕیتەوە حەجزی ئوتێل تەمین سەحی ئەوانەیە هەمویان لە داوا کردی بەڵام ئێستا هەندێک خەڵک کە بیستومانە کە گەشتەکەن بەمە ئەڵێ ئەوەی ئەوەی لێ داوا ناکەن یەکسەر گەشتەکە ئەکەن. کاک سالار پرسیارێکی تر ئێستا من پاسپۆرتم هەیە و ڤیزەیەکیش لەسەر پاسپۆرتەکەمە. بەڵێ. ئەم ڤیزەیە کاتەکەی ماویەتی بەڵام کاتی پاسپۆرتەکەم خەریکە بەرەو تەواو بوون ئەبێت. بەڵێ. لەم حاڵەتەیا چی ئەکرێ ئەم ڤیزەیە چی لێ بەسەریەت؟ بەڵێ بۆ نمونە تۆ بەڕێزتان ڤیزەیەکی بەریتانیات هەیە پێنج ساڵ یا دە ساڵ و پاسپۆرتەکەت expire بوو یا خەریکە expire ئەبێ دەی جەوازێکی تازە دەرێنی ڤیزەی لەسەر نییە ئەو کاتە. تۆ جەوازە کۆنەکەت وەرەگریتەوە لای ئێمە کە ڤیزەکەی لەسەرە و پاسپۆرتە تازەکەش هەردووشی پێکەوە کە گەشتەکەی هەردووشی پێکەوە پێشکەشەکەی نوێکە بەکارێنی و ڤیزەکەش لە کۆنەکە کێشە دروست نابێت نا نا کێشەیەکی نییە باشە کاک سالار گەر بتوانی دوا ئاماری ئەم یەک دوو مانگەی ڕابردوومان پێ بڵی بزانین چەند کەس سەردانی کردوون ئایا چەند پاسپۆرت دراوەتەوە بە هاوڵاتیان؟ بەڵێ ئێمە لە پاسپۆرتی ئەلیکترۆنی لە پاسپۆرتی ئەلیکترۆنی جۆری بی ئەمە تاکو ئێستا زیاد لە 141 هزار پاسپۆرتمان داوە بە کۆنەکەەوە چێتە دو میلیۆن وەکو ڕبع وەکو باسمان کرد بەڵام ئەم ساڵ لە مانگی یەکی ئەم ساڵە 14 و زیاد لە 14800 پاسپۆرتمان داوە 14800 پاسپۆرت ساڵانی ڕابردوو لە چەندین ساڵە لە مانگی یەک و دوو سێ لەبەروی وەرزی زستانە گەشتکردن کەمە ڕێژەی هاتنی هاوڵاتی کەم بوو، بەڵام ئەمساڵ تێبینیمان کردووە ڕێژەکە دوو بەرامبەر بووە، بۆ نموونە ساڵانی ڕابردوو لە حەوت لە مانگێکا لە 7000 پاسپۆرتێک ئەدرا، ئەمساڵ 14800 مان داوە لە مانگێکا، بۆیە بە بۆچوونی من لە مانگەکانی داهاتوو ئەمساڵ ڕێژەی داواکاری لە سەر پاسپۆرتی ئەلیکترۆنی زۆر زۆر زیاترە بێ لە ساڵی ڕابردوو و ساڵەکانی پێشووتریش. دەستەکانت خۆش بێت عەمیدی مافپەروەر سالار عەبدوڵڵا کە ئەم بەیانە لەگەڵماناوی کاک سالار زۆر زۆر سپاس بۆ زانیاریەکان کە هەم بە ئێمەوە بە بینەرانی کوردسات نیوز منیش خۆشحاڵ بووم. ماندوومان کردی. ئێمە زیاتر.